سڵاو خۆشەویستان، وانەی 22ەمە و لە خزمەتتانم. George is a young man. George is ئەو شتەیە چۆنە چییە؟ A young man پیاوێکی گەنجە. He does not have a wife. ئەو ژنی نییە. He does not. ئەگەر بڵێی هەیەتی ئەڵێی he has. بەڵام بڵێی نیەتی ئەڵێی does not have. چونکە have چاوگی هازە، چاوگی هادە، کەواتە ئەبێ کە تۆ دەست بەکارهێنە have بەکاربێنیت. باشە هەر فعلێکی کەش بێنی تۆ ئەبێ بە does not بیکەی بە نەرێ، ئەڵێ he does not go، he does not come، he does not drink، he does not swim. ئێستا ئەڵێ ئەو ژنی نییە، he does not have a wife but he has a very big dog. بەڵام چی هەیە؟ Very big dog، سەگێکی زۆر گەورەی هەیە. And he has a very small car too. ئەو چیشی هەیە؟ He has هەیەتی a very small car، سیارەیەکی زۆر بچووکیشی هەیە. ئەها کاڵی بچووکیشی هەیە، ئەوە یەعنی too شی بچووکیشی، واتە ئەو سیارەیەکی بچووکی هەیە. هەروەها بەس لە کوردیا وا ناڵێ، ئەڵێ ئەو سیارەیەکی بچووکیشی هەیە، بەڵام لە ئینگلیزیا لە ئەخیرەکە ئەڵێ too. He likes playing tennis. ئەو حەزی بە یاری تێنسە، واتە حەزی بە یاریکردنی تێنسە. Last Monday، دووشەمەی ڕابردوو، he played tennis for an hour at his club. ئەو لە یانەکەی خۆی چی کرد؟ یاری تێنسی کرد بۆ ماوەی یەک کاتژمێر، for an hour. And then پاشان، he ran out، پاشان ئەو ڕۆشتە دەرەوە، and jumped into a car، خۆی هەڵلایە ناو، into ناو شتێک، ناو a car ناو ئۆتۆمبیلێک. His dog came after him. سەگەکە بەدوایە هات. But it did not jump into the same car. بەڵام ئەو خۆی هەڵنایە ناو هەمان سەیارەوە. سەیرکە نەرێکردنی فعل jump، بڵێ jumpی کرد ئەڵێ it jumped، jumped. باشە it jumped. بڵێ خۆی هەڵەیە it jumps. بڵێ نایکە ئەو کارە it doesn't jump. بۆ ڕابردووە it didn't، it did not jump. بۆ ناو هەمان سیارە، بۆ ناو ئەبێ بە into، into the same car، هەمان سیارە، هەمان ئۆتۆمبیل. It jumped into the next one. ئەو خۆی هەڵلایە ناو ئەوەی تەنیشتی، واتە دوو سیارە دانرابوون، پیاوەکە ڕۆشتە دەرەوە، لە قاع هاتە دەرەوە، خۆی هەڵلایە ناو سیارەیەک، بەڵام سەگەکە بە دوایە هات، خۆی هەڵنەیە ناو هەمان سیارە، سەگەکەی خۆی هەڵلایە ناو سیارەکەی تەنیشت. وتی come here silly dog، وتی وەرە سەگە گەمژەکە. Silly dog سەگی گەمژە. George shouted، جۆرج هاواری کرد. All shouted all. It but بەڵام زۆر زۆر بە دەنگی بەرز بڵێ هاواری کرد، وتی وەرە سەگە گەمژەکە. But the dog stayed in the other car. In the other car. لە سەیارەکەی ترە سەگەکە هەر مایەوە. Stayed واتە مایەوە. George put his key into the lock of the car. جۆرج لە his key مەبەستی سویچەکەیەتی، ئەڵێ سویچەکەی کرد بە ناو جێ سویچەکە. Lock خۆی یعنی قفڵ، بەڵام بە جێ سویچیش هەر بڵێن قفڵ. Lock of the car، سویچەکەی کرد بە جێ سویچی ئۆتۆمبیلەکە. But the car بەڵام سەیارەکە did not turn. But the key ببورن، but the key بەڵام کلیلەکە did not turn واتە نەسوڕا، سویچەکەی نەسوڕا. Then he looked at the car again. پاشان تەماشایەکی ئۆتۆمبیلەکەی کردەوە. It was not his. ئەوەی ئەو نەبوو. He was in the wrong car. ئەو لە سەیارەیەکی هەڵا بوو، یانی بە هەڵە چووبوویە ناو ئەو سەیارەوە، ئەو سەیارەکەی خۆی نەبوو، ئۆتۆمبێلەکەی خۆی نەبوو. And the dog was in the right one. بەڵام سەگەکەی چووبوویە ناو ڕاستەکە، واتە ئەم چووەتە ناو ئۆتۆمبێلێکی هەڵە، بەڵام سەگەکەی چووەتە ناو ڕاستەکە. ڕاستەکە the right one، هەڵەکە the wrong one. سە بۆ نموونە بڵێی ئەوە هەڵەکەیانە the wrong one، ئەوەیانە، بەڵام the right one ئەوەی تریان ئەوە ڕاستەکەیان. He is sitting and laughing at me. جۆرج وتی. وتی دانیشتووە و بە من پێئەکەنێ. George said angrily بە توڕەیی وتی ئە دانیشتووە پێئەکەنێ بە من. But then he smiled بەڵام پاشان زەردەخەنەیەکی کرد and got into his car with the dog. ئەم جارەیان چوو چوویە ناو سەیارەکەی خۆی لەگەڵ سەگەکە. کوردیەکەی بڵێ ژن wife ئەوێ بەچی ژن club چییە club یانە یانەی تێنس tennis club ran out واتە ڕایکردە دەرەوە ڕۆشتە دەرەوە the same هەمان Lock واتە قفڵ لە چیرۆکەکە جێ سویچ. Shouted هاواری کرد. He does not have a wife ئەو ژنێکی نەبوو مەبەستی ئەوە ژنی نەبوو. He does بەڵام ژنی نییە. He does not have a wife. ئەو ژنی نییە. بۆچی ئەو a یە بەکارێنین؟ لە زمانی ئینگلیزیا کاتێ هەر noun ێ بەکارێنیت ئەگەر تاکە ئەبێ ئەو an ی لەگەڵ بێ، ئەگەر کۆیە ئەبێ بە کۆ بینوسی، ئەگەر نا ئەبێ ناسراو بێ، بۆ نمونە they لە بەردەما بێ. کەواتە ئێمە ناوێک لە ڕستە بۆ نمونە بڵێی ئۆتۆمبێل، بڵێی ژن، بڵێی پیاو، بڵێی کوڕ، بڵێی کورسی، بڵێی پرتەقاڵ، بڵێی سێو، بڵێی خانوو، هەر شتێ بڵێی. ئەگەر ناسراوە they بۆ بەکارێنی، ئەگەر ناسراو نییە ئەبێ ئەو an ی بۆ بەکاربێنیت. یان کۆیە ئەبێ مەسەلەن بڵێی wives یا بڵێی glasses یا بڵێی houses یا بڵێی مەسەلەن cell phones. واتە تاکە ئەو an ی لەگەڵایە کۆیە ئەبێ بزانی کە کۆیە چۆن ئەکرێ بە کۆ بەم شێوازە ناو دائەنرێ. واتە ناکرێ من بڵێم he does not have wife لە زمانی ئینگلیزیا شتی وامان بڵێی بۆ ماوەی کاتژمێرێک ها for an hour لە یانەکەی at his club یانی بۆ ماوەی کاتژمێرێ لە یانەکەی. بڵێی کلیلەکە نەسوڕا کلیلەکە نەسوڕا the key did not turn. بڵێ He was in the wrong car بە کوردی ئەبێ بە چی؟ ئەڵێی ئەو لە سەیارەیەکی هەڵا بوو. لە زمانی ئینگلیزیە ئەڵێی سەیارەکە هەڵەیە، واتە هەڵبژاردنەکەی ئەو بژاردەکەی ئەو هەڵەیە کە چۆتە ناو سەیارەیە. لە زمانی کوردیا وا ناڵێ، لە زمانی کوردیا ئەڵێی بە هەڵە چووبوویە سەیارەیەکی ترەوە. ناڵێی چووبوویە ناو سەیارەیەکی هەڵەوە، بەڵام لە زمانی ئینگلیزیا ئەبێ بڵێی چووبوویە ناو سەیارەیەکی هەڵەوە یا لە ناو سەیارەیەکی هەڵا بوو. کە لە زمانی کوردیا من ئەم وەرگێڕانانە ئەکەم مەبەستم پێی ئەوەیە کە تۆ فێر ببی، تۆ لە خودی ئینگلیزیەکەوە کە من بە کوردی شتێکت پێڵم تۆ فێر ببی، ئەگەر نا من ئەگەر ئەم ڕستەیە بکەم بە کوردی هەرگیز بە وشەیی نایکەم. کەواتە ئەم وەرگێڕانانەی من کە بۆ فێربوونە وەرگێڕانی کەلیمەییە بۆ ئەوەی بزانی لە ئینگلیزیەکە تێبگەیت، ئەگەر نا ئەمە وەرگێڕانێکی دروست نییە. ئەگەر من ڕێکوپێک وەریگێڕم ئەبێ بڵێم بە هەڵە چووبوویە نێو ئۆتۆمبێلێکی ترەوە. کورد وا ئەڵێ. بەڵام من بۆی تۆ تێبگەی لە ئینگلیزیەکە تێبگەی ئەڵێم چی he was ئەو بوو in the wrong car ئەو لە ناو سەیارەیەکی هەڵا بوو. بەڵێ ئێستا ئینگلیزیەکەی بڵێ. بڵێ ژن. Wife. جیاوازی woman چییە؟ Woman هەر ژنێک، بەڵام بڵێی ژنی کەسێک، مەبەست بۆ ژیانی هاوسەرداری بێ، بڵێی ژنی کەسێک ئەڵێی wife. یانە، یانە چی پێ ئەڵێن؟ Club. Club. بڵێ ڕای کردە دەرەوە. Ran out. تەبعەن نابێ ئەو R ە capital بێ. ئەمە هەڵەی کۆمپیوتەرە. ئەگەر ئەمر بێ ئەبێ ڕانەبردوو بێ، ئەو کاتە capital یش بێ ئاساییە. بەڵی run out، ڕاکە دەرەوە. بەس ئەمە لە چیرۆکەکەوە وەرگیراوە. Ran out. بڵێی هەمان. The same. The same واتە هەمان. بڵێ قفڵ یان جێ سویچ. Lock. Lock. بڵێ هاواری کرد. Shouted. Shouted. بڵێ ژنی نەبوو. بە ڕانەبردوو بیڵێ عەفو. ژنی نییە. He does ژنی نییە. He does not نیەتی. He does not have ژن a wife. He does not have a wife. بڵێ بۆ ماوەی کاتژمێرێک لە یانەکەی، یانەکەی خۆی، کوڕە، بۆ ماوەی کاتژمێرێ لە یانەکەی. For an hour at his club. For an hour at his club. بڵێ کلیلەکە نەسوڕا. کلیلەکە the key نەسوڕا did not turn. The key did not turn. بڵێ ئەو لە سەیارەیەکی هەڵا بوو. He was in the wrong car. He was in the wrong car. بەڵێ بەڕێزان هاتینە کۆتایی ئەم وانەیەش، هیوادارم بەردەوام بیت. بەردەوام بوونە ڕۆژێک ئەزانی کە زۆر بە باشی فێر بوویت. گرنگ نییە یەک چیرۆکت گوێ گرتووە، ئەگەر هەر کاتت نەبوو ئەتوانی پانزە دەقەیەکە، شانزە دەقەیەکە، 14 دەقەیەکە گوێ لە چیرۆکێ بگریت. کاتت هەیە زیاتر گوێ بگرە، دووبارەی کەرەوە. کاتت هەیە بڕۆ چیرۆکی دیکەش گوێ بگرە. کاتت هەیە بڕۆ شتێک بخوێنەرەوە. هەر بەردەوام بە، بەردەوام بە، ڕۆژێک ئەگەیتە فێربوونێک خۆشت باوەڕ ناکەی.